لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی لەنێو ئەم خانووەدا دەستیان بەسەر جۆرێک ڕۆنی زەیتووندا گرتووە کە لە مۆم و ڕەنگ دروستکراوە. چیرۆکی ئاشکرابوونی ئەم کارە نایاساییە بەم جۆرە بووە، خانووەکە گڕ دەگرێت و تیمەکانی بەرگری شارستانی ئاگرەکە کۆنترۆڵ دەکەن، بەڵام لەنێو ماڵەکەدا ئەم کەرەستانە بینراون و ئەوانیش لیژنەکانیان لێ ئاگادار کردۆتەوە، دوای پشکنین کارەکە ئاشکرا بووە. ئیشەی کە ئەم کردوێتی هەستاوە بەوەی کە زەیتێکی ئاسایی هێناوە، زەیتێکی خۆراکیە، لە ڕێگەی ئەم زەیتەوە گۆڕانکاری تیا کردووە بە ڕەنگەکەی، تەنها بە ڕەنگەکەی بۆ زەیتی زەیتون. ئەم ڕەنگەی تێکەڵ. ڕەنگە ئەمە ڕەنگی مۆمە، ئەو مۆمانەی کە لە بازاڕە هەیە و کە بۆ سووتاندن بەکارێت، ئەمە ئەو ڕەنگە سەوزەی پێ ئەبەخشێ. ئەمە ئەمەی هێناوە ئەیتوێنیتەوە، کاتێک کە ئەمە ئەتوێنیتەوە بەم شێوەی لێت، ئەمە ئێستا بەستوویەتی لەبەرەوەی حاڵەتی گەرمکردنی تەواو بووە، کاتێک کە گەرمی ئەکا ئەتوێتەوە لەگەڵ ئەم زەیتەیە تێکەڵی ئەکا، لەگەڵ ئەم زەیتەیە تێکەڵی ئەکات، ئەم زەیتی زەیتونە دروست دەکا. ئەم زەیتی زەیتونە چونکە چەورە، ئەم زەیتی زەیتونە خۆشی ناوێکی لیاوە، لۆگۆیەکی لیاوە کە ئەمە گوایە زەیتی زەیتونە و بە زەیتی زەیتونی حەلەب، حەلەبی. زەیتی زەیتونی حەلەبی. ئەم زەیتە لە ناوچەکانی خوارووی عێراق و هەولێر ساغکراوەتەوە، ئەوانەی ئەم کارەیان کردووە دوو کەس بوون، لە کاتی ئاگرکەوتنەوەکە یەکێکیان کە هاوڵاتییەکی بە ڕەگەز عەرەبە و تەمەنی 27 ساڵ بووە گڕ دەگرێت و بەهۆی زۆری سووتاوییەکەیەوە گیان لەدەست دەدات، کەسی دووەمیش کە هاوبەشی بووە دەستگیرکراوە و لە ئێستادا لە پۆلیسی سلێمانی لێکۆڵینەوەی لەگەڵدا دەکرێت. تەبعەن ئەم مادەی کە بەکار هێنراوە وەکو ڕەنگ لەگەڵ ئەم زەیتەیە کاریگەری زۆر خراپی هەیە لەسەر تەندروستیمان. مادەیەکی تایە بە ناوی phthalate. Phthalate مادەیەکە بە گەرمکردنی یا بە سووتان کاریگەری زۆر خراپ بەجێ هێڵێ بۆ هەموو ئۆرگانەکانی ناوی ئینسان. ئەم مادەیە کاریگەری هەیە لەسەر کۆئەندامی هەرس و کۆئەندامی هەناسە و کاریگەری هەیە لەسەر هۆڕمۆنەکان کە بێتە هۆی لە هەنی حاڵەتا بێتە هۆی نەزۆکی و کاریگەری هەیە لەسەر پێست و لەسەر جۆرێک لە حەساسیەت کە دروستیەکات. ماڵەکە لە گەڕەکی بەختیاری تازەیە لە خۆراوای سلێمانی، خانووەکە بۆ مەبەستی فرۆشتنی گاعی ئۆتۆمبێل بەکرێ گیراوە، بەڵام لە ژوورەکانی پشتەوە ئەم کارە نایاسایەی تێدا ئەنجام دراوە. هەرچەندە ئەمە یەکەم ڕووداوی لەم شێوەیە نییە ئاشکرا بێت، بەڵام ئاشکرابوونی ئەم کارە گومانی خستۆتە سەر زۆرێک لە بەرهەمەکانی دیکەش. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.